سەردانەکە بەشێکی پەیوەندی بە پلانی 4 ساڵی داهاتووە، بەشێکی پەیوەندی بە سەردانی ئەو پرۆژانەوە هەیە کە ئێستا لە بواری جێبەجێکردنایە، و بەشێکی تریشی سەردانەکە پەیوەندیدار بوو بەوەی داخوازێ بە پەلەکان و کێشە هەنووکەیەکان کە پێویستی بە چارەسەری خێرا هەیە چارەسەری بۆ بدۆزینەوە. بەشێکی ئەو کەم تەرخەمیانە یاخود ئەو بەجێژنی پرۆژانە پەیوەندی بە قەیرانی ئابووری و بە کلاهرێمی کوردستانە ڕوویاوە. هیوادارین ئەم 4 ساڵی داهاتوو ئێمە لە ئاسەواری ئەو قەیرانە نەجاتمان بێ، و ئەگەر ئێمە بتوانیمان لە ڕووی داراییەوە بودجەی پرۆژەکان دابینکەین، ئەو کاتەش لە هیچ کۆمپانیایەک و لە هیچ دانیشی جێبەجێکار قبوڵ ناکرێت کە کەمتەرخەم بێت.